لە کاتێکدا هەرێمی کوردستان لە ساڵێکدا پێویستی بە 650 ملیۆن هێلکە هەیە، بەڵام تەنها لە پارێزگای هەولێر ساڵانە 850 ملیۆن هێلکە بەرهەم دێت، کە 200 ملیۆنی لە ئاستی ناوخۆ زیاترە. کەچی بڕیارێکی حکومەتی عێراق با قەدەغەی هاوردەکردنی هێلکە لە دەرەوە، نرخی تەوەقی هێلکەی لە 3000 دینارەوە تا 7000 بەرز کردەوە و لە ئێستاشدا لە بازاڕەکانی سلێمانی بە 5500 دینار مامەڵەی پێوە دەکرێت. وەکو هەرێمی کوردستان ئێمە نەقسمان نییە لە هێلکە، بگرە لەوانەیە زیات لە ئاستی خۆمان زیاتریشمان هەبێ، بەڵام کێشەمان لەوەیە دابەشکردنەکەی وەکو پێویست نییە. یانی بۆ نمونە ئێمە زۆربەی بەرهەمێنانی هێلکەمان لە هەولێرە، کە ئەتوانم بڵێم لە سلێمانی هەر هیچ پرۆژەیەکی بەرهەمێنانی هێلکەمان نییە. ئەوەی هەولێر و ینی نەکار بەشی هەرێمی کوردستان، ینی من بە داتاش پێتان ئەڵێم لە هەولێرە تقریبن 850 ملیۆن هێلکە لە ساڵێکە بەرهەمێنرێ، ئێمە خۆمان پێویستیمان بە 650 ملیۆن هێلکەی لە ساڵێکە، ینی کەواتە ئێمە 200 ملیۆن هێلکە زیامان هەیە و ئەچێتە جنوم. فرۆشیاران باس لە بەرزبوونەوەی نرخی هێلکە دەکەن و هۆکارەکەی بۆ بێپلانی حکومەت دەگەڕێنەوە، کە لە 24 ساڵی حکومڕانی دانەیتوانیوە میکانیزمێک بۆ دابەشکردنی هێلکە و دابینکردنی پێداویستی ناوخۆ بدۆزێتەوە. لە ڕۆژانی پێشەوە ئەم بڕیارە دەرچێت تەبەقی هێلکە بە 3000 بۆ 3500 ئەفرۆشرە، ئێستا لە 5000 ئەمڕۆ ئەفرۆشێت، چەند ڕۆژی ڕابردوو بە 5000 زیاتریش ئەفرۆشەوە، دەستیش ناکەوت. کاکەجان، سەبەبی گرانبوونی هێلکە بێبەرنامەی حکومەتە. حکومەت بە عەقڵی خۆی ئەڵێ لە ناوخوا هێلکی کامیلم هەیە، کە هێلکی کافیم هەیە، بەڵام سیرەکەی لە ماوەی دوو ڕۆژە هێلکەکە بەشی نەکرد، سیارەکەی بەرز بووانێ. یعنی حکومەت بەرنامەیەکی استراتیژی نییە، پێشوو خەت حسابی بۆ کردبێ کام خەڵکی هێلکەی چنەوێت، هەر لە کەمبوونەوەی هێلکەی تورکی و ئێرانیەکە یەکسەر ناوخۆ بەشی نەکرد. سەبەبی گرانبوونەکە ئەوەیە. هاوڵاتیانیش لە گرانبوونی نرخی هێلکە نیگەران و دەڵێن هەر بڕیارێک بدرێت دەبێت هاوڵاتی باجەکەی بدات. ئەڵاوازان پێشتە 8 بە 1000 بوو، ئێستا 6 بووە بە 1000، بە بۆنەی گرانبوونی نرخی هێلکەوانێ خەڵک کەمتر خواستی لەسرە. جاران هەرزان بوو، دیارە لە ئێرانیشەوە هات، لە تورکیاشەوە هات، هێلکەکە زۆر بەس، ئێستا زۆر گرانە و ینی زۆر کەوێ لەسەر هاوڵاتی. هێلکە شتێکی پێویستە بۆ ماڵ مناڵ، بۆ مناڵ، بۆ گەورە، لەبەرەوە کارێکی زۆری کردە سەر خەڵک. هێلکە بەم شێوە سەردەمیان یان بە پێنج و نیو، نیو تەبەق تەبەقیان نا بە پێنج و نیو، پێنج و نیو زۆرە بۆ خەڵک، هیواتە ئێوارە پێنجی دەست ناکەوێ، خەڵک فەقیرە. ئەو هێلکەی مریشکە یاییکەوە، ئەوە نە بە چیلۆ دێکردن لە ئێران لێرە دێن بە عادەت دەیفرۆشتنەوە، ئەوە ویژدانەکەیانە. بە تەبان خەتای حکوومەتە، خەتای مەسئولینە، ئایسۆن غێر دەبێ ڕەقابەی لەسەر بیاوە. ئێستا ممچینە یەکە سوایریش بی تاریخی تازان لێدا، ئەوە ئاوایە برایەکەم، کەس بە کەس نییە. نرخەکەشی زۆر بەرز بوویتەوە، دوو ڕۆژ ئێستا وتیان بە 1000 تەبەقی هێلکە. جومعە بوو، جومعە دەنا دەمبر لە لای قایم قامیر، دەمگۆ تۆ دەیکڕی بە 1000 دینارەوە تەبەقی هێلکە. بەهۆی نەبوونی پلانێکی تۆکمەی درێژخایەن، گرانی و بەرزبوونەوەی نرخ گرفتێکی بەردەوامی بازاڕەکانی هەرێمی کوردستان بووە. لە مانگی ڕەمەزانیشدا نرخی پاکەتی خورما لە 1000 دینارەوە بۆ 3500 دینار بەرز بوویەوە، کە هەموو ئەمانە دەرهاویشتە یەک گرفتن، ئەویش بێ پلانی و بێ بەرنامەیی کابینە یەک لە دوای یەکەکانی پارتی وێکێتیە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.